عەیبە بۆ تۆ کاکە ئەو قسانە ئەکەی بۆ هاجەر خوشکی نیە برای نیە وا تۆ بردوتە بۆ شەڵتەر بەبێ ئەوەی ئێمە بزانین. ئاخر خوشکم مەوزوعەکە وانیە دە تێبگە ئاخر کەس قبور ناکا هاجەری لەخۆ بگری. بۆ لەخۆی ناگرن دە تۆ لەخۆی بگرە تۆ برای ئەوی. ئێ من چۆن لەخۆی بگرم نازانی ڕازی خێزانم چم پێ دەڵێ دەڵێ هاجەرتی ناوە ماڵێ بەخۆت مەیەوە. ئێوە نەتان کردبوو بە سێ ڕۆژ سێ ڕۆژ بۆ تێکتان نا. لە شێرزادی برات پرسە. شێرزاد؟ شێرزاد بۆ؟ شێرزاد؟ شێرزاد ئەمن و هاجەری هەر لەسەر جادەی بەجێهێشت لە ترسی ژنەکەی. باشە بەس بزانم ئێوە بۆ ئەوەنە لەو ژنانەتان ئەترسن؟ ئاخر ئەمەش خوشکتانە. ئێ وایە خوشکمانە، چ نەما لە بۆی نەکەم، شێڵتەر نەما نەیبەم. ئاخیر جار لەو شێڵتەرەش هەر لێی گەڕێ لێ. بۆچی؟ لەو شێڵتەرەش بەڕێیان کرد لەبەرئەوەی یەکێک لە نەخۆشەکان ناوی حامیدە، ئەوە گوێ لە حامیدی بی تێک دەچی. هاجەر، هاجەر گیان، هیچ نیە بە قوربان، هیچ نیە دادە، هیچ نیە بە قوربان، هیچ نیە گیانەکەم. ئاخ حامید ئاخ، بەس ئەگەر بە دەستم دەکەوی گوو ورد و هەلات دەکەم. ئێستا ئەوەی ناوێت، واز لەو مەوزوعانە بێنە، بیکەنەوە بە سێ ڕۆژ، سێ ڕۆژەکە و تەواو. ئەمن ئەوەم پێ ناکرێ، لە خۆت بزانە ئاگاداری بە، ئەمن دەڕۆم مەتعەمم بەجێ هێشت، هیچم هەیە. ئاسۆ! خواحافیز. بۆسە! ئاسۆ لەگەڵ تۆمە. ئاسۆ! هاجەر گیان، هاجەر، ها ئاو بخۆ گیانی من، هیچ نییە، دەی ئاوەکە بخۆ. هیچ نیە گیانی من. سڵاو دایە گیان. بەخێر بێنەوە. ئەوە چ بووە دایە؟ هەڵا چ بووە ئەوە بە توڕەیی ڕۆی؟ هیچ نەبوو پورە هاجەری هێنا بۆ ئێرە. دایە ئەرێ بابم پێ ناخۆش نابێ دیسان هاتەوە؟ چی بکەین ئەویش بێجگە لە ئێمە کەسی نییە کچی من. ناچارین ئاگامان لێ بێ پوری ئێوەیە. هەستە هەستە بڕۆ درگاکە بکەوە. بەخێر بێ بابە گیان. وای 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 کچە جوانەکەم وای ماشاءاللە ماشاءاللە کوی کچەکەم؟ باش. داخۆ لەگە مەکتەبێ کوی؟ باشم بابە. ئەدی دایە لە چێیە؟ لە ژۆرەیە. لە ژۆرەیە؟ ئەدی لۆ ئەم شەوەش کچەکەم چ بووە؟ بابە. دا برێ کچم چ بووە؟ پورە هەجەر هاتیە. ئەی خوایە ئەی خوایە لە دەست ئەو ژنەی من دەزام ئاخیری شێتم دەکات. دایە دایە. چی بووە دەبڵێ؟ ئەوە باوکمە زۆر تووڕەیە. نەرمین ئەوە چ دەبی ها؟ وەرە وەرە تێرە وەرە. بەسەر من وەرە ئاگام لێ بێ وەرە. نەرمین هاجەر چ دەکەنە ناو ماڵی من؟ ئاسۆ هێنای. باشە لۆ دێتە ماڵی من؟ ئەمن چەند جار بەتوم گۆت ئەو ژنە نەخۆشە نەیەتە ماڵی من. براهیم وا مەڵێ با گوێی لێ نەبێت گوناحە. کەیفی خۆتانە نەرمین. بە خۆت دەزانی ئەمن سێ ڕۆژ لە ئیشێمە سێ ڕۆژ دێمەوە ناو ماڵی خۆم. یەعنی دەتەوێ ئەو سێ ڕۆژە ئەمن لە ئیسراحەتیدا نەبم؟ ئیبراهیم گوناحە لە شەڵتەریش لە خۆیان نەگرتووە ئەی چی لێ بکەم بیکەمە دەرەوە لە ماڵەکە؟ یەعنی لەوێش دەریان کرد؟ خوشکی منە چی لێ بکەم من؟ چۆن بتوانم دەستبەرداری بم؟ نەرمین تەلەفۆنەکی لۆ شێرزادی برات کە ئەوی خۆی زۆر بە پیاو دەزانی با بێ خوشکی خۆی باتەوە مالی خۆیان دیارە دەی. پێم نەوتی لە خۆی ناگرن ئەوان ئەی منیش بیکەمە دەرەوە. نەرمین ئاخیر دەرفەتت پێ دەدەم. تکایە ئیبراهیم با ئەم چەند ڕۆژە لێرە بێت هەتا وەزعەکە یەکلاییە بێتەوە توخوا. قەبوڵم نییە ئەو ماڵی خۆمە دەمەوێ ئیسراحەت لە ماڵی خۆم بکەم گوێ لە من ڕابگرە ئاخی دەرفەتت پێ دەدەم نەڵێی ئیبراهیم پیاوەکی خراپ بوو یان هاجەری خوشکت یان ئەمن. ناتوانم. ئەمن دەڕۆم. ئیبراهیم توخوا با ئەم چەند ڕۆژە لێرە بێت بۆستا. دەستم بەردا. توخوا ئیبراهیم. نەرمی ئاگامنت خۆش دێ بڕۆ حەلێک لۆ ئەو مەوزوعەی ببینەوە یان ئەمن یان ئەو خوشکە ئەم ڕۆیشتم. خوا ئیبراهیم بۆستا ئەی من چی لێ بکەم ئەو لە خوێنی منە لە گۆشتی منە من چۆن ئەتوانم فڕێی کەیفی خۆتە. دایە چی بوو؟ باوکم ڕۆی؟ بەڵێ ڕۆی. خۆت پورە هاجەرت هێناوە ئێرە. باوکم بە یەکجار ڕۆی. وەس ئەو قسانە نەکەی. ئەو پوری تۆیە هاجەر گیان. تەواو مەترسە هیچ نییە گیانی من. مەترسە خوشکە جوانەکەم.